لای خوا پێشەوەی قیامەت بێ. گەنجێک هەبوو دوور لە خوا، نوێژ نەکەر، عارەق خۆر، عەزێتی دایک و باوک و دراوسێکانی ئەدا، زۆر خراپ بوو. بە ڕێگایەکدا دەڕۆیشت، هەندێک گەنجی خواناس و چاکی توش بوو. گەنجەکان سەلامیان لێکرد، بە دەمیەوە پێکەنین، هەندێ ئامۆژگاریان کرد، باسی بەهەشت و جەهەنمیان بۆ کرد. کاریگەری بەسەر ئەم گەنجە خراپەوە هەبوو ئەو ئامۆژگاری ئەو گەنجانە. بۆی ئینسان بۆ خوا قسەیە بکە، بەخوا دەدا لە ناو دڵی خەڵک. هەر شتە کاتێ بۆ خوا قسەت کرد، بەخوا قسەکانت کاریگەری بەسەر خەڵکەوە بێت. ئەم گەنجە فەرمی من چی بکەم باشە؟ مادەم بەهەشت و جەهەنم بەم جۆرە بێ، پێویستە خۆم بۆ بەهەشت ئامادەکەم و لە جەهەنمیش خۆم بپارێزم. وتیان تۆبە بکە، بگەڕێرە بۆ لای خوا. مادەم تۆ کەسێکی خراپی، دوور لە خوای، نوێژنەکەر و عارەخۆر و خراپیت، بگەڕێرە بۆ لای خوای گەورە. وتی چی بکەم؟ وتیان دەست نوێژێ بگرە، بڕۆ بۆ مزگەوت نوێژ بکە. بەڵێ، گەنجەکە دەست نوێژی کرد، لە ماڵەوە بەرەو مزگەوت کەوتە ڕێ. کاتێک کە ڕۆشت بۆ مزگەوت، بە دڵێکی پڕەوە ئەگری، پەشیمانە، تۆبە ئەکا، گەڕاوتەوە بۆ لای خوا. بەڵێ، چۆ ناو مزگەوتەوە، تەماشای کرد کاتی قامەتە بۆ نوێژی مەغریب. گەنجەکە چۆ ناو نوێژەوە بە دڵێکی پڕ لە تەوبە و پڕ لە خەم و خەفەتەوە کە چەندێ خراپ بووە. ئەمڕۆ تۆبەی کرۆ، گەڕاوتەوە بۆ لای خوا، چۆ ناو نوێژی مەغریبەوە. کاتێک کە ئیمام چووە سەژدە، ئەمی سەژدەی برد و بەڵام هەڵنەسایەوە، وەفاتی کرد. لە ناو سەژدەدا وەفاتی کرد. بۆیە پێویستە کاتێک کە تۆبە دەکەین، تۆبەی ڕاستەقینە بکەین بۆی خوای گەورە ئاخرمان خێرکە. ئەمڕۆ بگەڕێرە بۆ لای خوا هەتاکو ئەو ڕۆژەی نەمردویتە، کە مردی قیامە زۆر سەختە.